دیارە شەوی ڕابردوو بەهۆی کە بەشێک لە هاوڵاتیان بیستویان دەواازە نێودەوڵەتەکان لەگەڵ وڵاتی ئێران داخراوە لە زۆرێک لە وێزگەکانی سوتەمەنی قەرباڵغێک دروست بوو بۆ پێی پیانوا بوو کە سوتەمەنی بێگژایی ڕاگیراوە و چیتر هاوردێنی کوردستان دەکرێت کە وانە بۆ خۆمان شەوی ڕابردوو خۆم لەگەڵ لیژنەکان سەردانی سەدەم وێزگەکانی سوتەمەنیمان کرد بۆ پێی لە سنووری دارەکەیمان بەشی پێویست خزنی بنزین هەیە بە ئێستا زیاتر لە ملیۆنێک لتر بنزین لە سنووری دارەی گەرمانێکە بەشی پێداویستی نزیکەی مانگێکی شۆفێران دەکات ئەوەی کابوو تەنها هاوڵاتیان دروستیان کرد و بەی شوێک ئەسمەی بنزین نییە بۆ پێی وەکو وەزارەتی سامانە سروشتەکان بە هاوکاری لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان پلانمان هەیە بۆ شێوازی بەردەوامی هاودەکردنی سوتەمەنی ئێمە بیرمان دەچێت سەرچاوی سەرەکی سوتەمەنی ڕاستە بەشێکی زۆر لە ئێران بەڵام تاکە سەرچاوە نییە سەرچاوی ترێ لە ڕێگەی وڵاتی تورکیا دەکرێت هاوردە بکرێت لە ڕێگەی ناوەڕاستی خواردی عێراق ئێمە ژمارەیەک پاڵاوگەی ناوخۆیەیە کە دەکرێت سوتەمەنی لێ بەرهەم بهێنرێت